بینەران و بیسەرانی تلویزیۆنی پەرتۆم کاتتان شاد، ئەبوبەکری شەریفزادەم لە بەرنامەیەکی تردا لە خدمەتتانام و ئیجازەم پێ بدەن پێشەکی دەستپێکردنی ساڵی تازەی 94 کە تەبیعەت گیانێکی تر دەگرێتەوە بە خۆی میوانی ماڵتان بین و ئەم ساڵی تازە لە ناخی دڵمانەوە لەگەڵ هاوکارانم پێشکەشتان بکەین و تەبریکتان پێ بڵێین. هیوادارم ساڵێک بێ پڕ لە خۆشی و بەختەوەری، هیوادارم هەر وەک چۆن تەبیعەت دەست ئەکاتۆ بە خۆ بوژانەوە، ئەم ساڵی 94ە ساڵی لابردنی حکوومەتی ڕەش و زدی ئینسانی جموری ئیسلامی بێ لە لایەن خەڵکی ئێرانەوە. لە بەرنامەی ئەوڕۆ داوەتمان کردوە لە عەبدوڵا دارابی عضوی دەفتەر سیاسی حیزبی حکمەتیست لە ئیستدیۆی تلویزیۆنی پەرتۆ وتووێژ دەکەین سەبارەت بە ئەحزابی ناسیۆنالیست و ئیتفاقاتێک کە لەم بابەتەوە سوالات ئاراستەیەکەین. عەبدوڵا دارابی بەخێر بێی بۆ تلویزیۆنی پەرتۆ. سپاستان بە سپاسی ئێوە و بینەرانی خۆشەویستەکەم و هەروەها منیش وەک کە تۆ ئیشارە پێ کرد ئەم ڕۆژە کە ئەوەنی ڕۆژی ساڵی تازەیە بە هەموو خەڵکی ئێران و بە تایبەت بە خەڵکی کوردستان پیرۆزبایی ئەکەین و ئێمە لە پەنای دەستداین لە هەموو شادی و لە هەموو ناڕەحەتیەک. جا بۆیە هیوادارم ئەمڕۆ و ڕۆژەکانی تر و ئەم ساڵەشتان خۆش لێ بگوزرێ و و بێتە هیوا و ئامانجێکی گەورە بۆ گەیشتن بە هەموو ئەهدافێک کە ئێوە دڵخۆش ئەکا، ئێوە ئازاد دەکا، ئێوە وا لێ ئەکا کە بتوانن ژیانێکی خۆشتان بێ و بەختەوەر بن. زۆر سپاس. عەبدوڵا دارابی ئێوە لە موقەدەمە کورت ئیشارەم پێ کرد، حەتمەن ئاگادار هەی کە جەریانای ناسیۆنالیست و ئەز جوملە جەریانایەک کە تا دوێکەش جەریانی ناسیۆنالی وەک حیزب دێموکراتەکان کە وەخۆ مالومە خەڵک سابقە و کردەوان بە وردی ئەزانن. مەبەست و ناسیۆنالیزمی کۆن و تازەیە وانیە؟ دەقیقەن ئەمەوێ دەقیقەن ئەمەوێ وای بکەم کۆن و تازە. بۆیە ئەڵێم سابقەی وان خۆ لە نظر خەڵکیشەوە مەعلومە حیزب دێموکراتەکان، بەڵام جەریانای تر وەکو کۆمەڵەکان و مشەخەسەن دوو دانە سازمان زەحمەتکێشانەکان و ئەم لاشکەی دی جەریانی کۆمەڵەی حیزبی کۆمۆنیست ئەونەی لە تەبلیغات و قسە و باسی ئەم ڕۆژانەیانە بە تایبەت مشەخەسەن کە دینە سەر ناو قسەکان و بەحس و سوال و مانا ئەو قەتنامەی کە ساڵی 57 هەر لە یەکەمین هەفتە یا دووەمین هەفتەی هاتنە سەرکاری جمهوری ئیسلامی و دوای ئینقلاب بە حساب بەیانیەی هەشت مادەیی قەتنامەی هەشت مادەیی کە مشەخەسەن بەندی هەشتەکەی مەوزوعی زۆرتر باسی مابێ ئەمانە بەناو جەریانایە کە تا دوێنێ دوێنێ یانی مەزموونە تا حدیقە لە 90 بۆ تا 90 خۆیان دوو ئاتەشە بە کۆمۆنیست دەزانی لەگەڵ حیزبی کۆمۆنیست ئێران بوون ئیدعاهایەکی تریان بوو بەڵام ئێستا وەکو تۆش بە شۆخی یا بە جدی ئەگە بە شۆخیش وتبێتت واقعا جدیە ناسیۆنالیستای جەدید لەو کردەوە و لەو عەمەل کردە و لەو ئیفتخاراتەی کە خەڵکیش ئەزانن ئەو دەورانە کۆمەڵەی قەدیم و حیزبی کۆمۆنیست کە ئەو دەورانە ئێمەشی تیا بووین و تۆشی تیا بووی لەو گوزەشتەی خۆیان پەشیمانن ماجرا چیە لە نظر تۆ؟ ئەوەی کە مەربوتە بەم بەم بەشە کە پێشتر کۆمۆنیست بوون ئیستا بایان داوە سۆڤێتخەران بە ئیفتخارەوە ئەم باسی ناسیۆنالیزم ئەکەن و تف و نەفرەت ئەکەن لە حەتا ڕابردووی خۆیان نەک ڕابردووی کۆمۆنیستەکان بە ئیزافەی خودی ناسیۆنالیزمی سوننەتی و جێگیر و جا ئوفتادە لە کوردستان وەکوو حیزبی دێموکرات حەقیقەت ئەوەیە کە تحریف ئەمە کە تۆ مەولی نەزەرتە لە مەولی بەندی هەشتۆ من پێم وایە غەیرەز ئەمە گشتێتر بڵێن خراپە یعنی غەیرەز تحریف غەیرە جعلی واقعیات و غەیرە جعلی تاریخ ئەگە شتێک پێچەوانەی ئەمە بڵێن هەبێت پرسیار پرسیار بکرێ و بۆ بۆچی مەسەن حزبی دیموکرات بۆ ناسیۆنالی ناسیۆنالیستەکان و ناسیۆنالیزمی کورد و ئەم یعنی واقعیت بڵێن بە خەڵک چون لە توو تاریخە شتی واقعیان بە خەڵک نەوتووە بۆیە هەمیشە تەلاشیان ئەوە بووە کە تاریخ واقعی لە خەڵک بشارنەوە بە تایبەت لەو شوێنە کە خەڵکی کرێکار و زەحمەتکێش و خەڵکی زەحمەتکێش لە کوردستانە نەفعیان بردووە لە تاریخێکەوە یا نەقشیان ئیفا کردووە موتڵەقەن باسی ناکەن باسیشی کەن پێچەوانەی باسەکەن بۆیە ئەمە نەهادینە بۆ تو لە ناویانە یعنی جعلی تاریخ نەهادینەس الان تەواوی ئەو قسە و باسانە کە ئەمڕۆ بۆ مادەی هەشتیەکەن خۆیان پێش ئەوە و پاش ئەوەیش دژ بەو مادەی هەشتە قسەیان کردووە یعنی دژ بەوە کە لێی نیگەرانن دژ بە قیادەی موەقەتی ئەو دەورە کە ئیستا پارتی دیموکراتی کوردستانی عێراق قسەیان کردووە، نووسراوە هەس پێش و پاشیش. یانی ئەمە ئەم ئیتفاقە کە تۆ ئیشارەت پێ کرد، ئەم قەتنامەی هەشت مادەی مەهاباتە کە هەشت ڕۆژ دوای 22ی بەهمەن کە کە ڕژیمی پاشایەتی ئەڕووخێت، ئەمە لە مەهاباتە ڕەهبەران و سەرانی ئەحزاب و جەریاناتی ئەو سەردەمە و شوراکان بە ئیسڵاح کۆ ئەبنۆ، ئەم ئیتفاقە ڕووەدا. ئەوان پێشەوە دژ پێش ئەوە لە تەئیدی ئەمان قسەیان کردووە، دوای ئەوەش لە تەئیدی ئەمە حزبی دیموکرات. ببورە قسەکانت پێ بڕم، دێمەوە وێ دینە سەر قەتنامە و بەیاننامەکە و مادەی هەشت و مانە. هەر وەکو تۆ ئیشارەت پێ کرد ئەم جەریانانە کوتم منیش لە ئەوەڵەوە کوتم حزبی دیموکرات تەکلیفی مەعلومە، حزبێکی ناسیۆنالی لە ڕۆژی ئەوەڵیشەوە بووتەوە و تا بە ئەمڕۆ لەوەی خۆی پەشیمان نییە. ئەم جەریانانە بەناو چەپ لەم گوزەشتەی خۆیان پەشیمانن. سوالەکەی من ئەمەیە ئایا چ زەرورەت چی باعیسێ وابێ بێن لەم گوزەشتەی خۆیان پەشیمانو بن؟ ئایا فەقەت مەسڵەحەتی خۆیانە یا واقعەن ئەم پەشیمانە لەو گوزەشتەی تاریخی پڕ ئیفتخاری کۆمۆنیست بوونە چەنێک بەرحاڵ بەشدار بوون؟ دیارە خۆ شاید ڕۆڵی سەرەکیان نەبوو بەڵام بەشدار بوون لەو تاریخەوە بەناو کۆمۆنیستەکان و خەڵک ئازانێ و کۆمەڵەی قەدیمی چی باعیسە وابێ چ مەسڵەحەتێ باعیسە وەبێ ئەوان بێنن تف لەم گوزەشتەی خۆیان بکەن لە پێناو چیا ئەیانەوێ چ بکەن؟ ئەوان ئەوان بە ئاشکرا باسی ئەوەیان کردووە نا فەلسەفەی وجودی جیابوونەوەکەی خۆیان ئەمە بەوە داناوە کە حیزبی کۆمۆنیستی ئەو سەردەمەی ئێران کە ئەوانیش ئەندامانی بوون و کادری بوون و ڕەهبەری بوون ئەمانە دژ بە بەو شێوە ئەوان گەلێکیان و باسی دموکراسیان نەکردووە، بەو شێوە ئەوان گەلێکیان و باسی مەسەلەی کوردایەتی و نەتەوەی کورد و گەلی کورد و ئەمانیان نەکردووە، ئەمەیان ساز کردووە بۆ خۆیان کە بە ناو بە ئیسڵاح ئیختلافی سیاسی مان بووە لەگەل ئەو حیزبا و جیا بووینەتەوە لێی و ئیستا شیفتیان کردووە ڕۆشتوونەتە سەر ئەوە کە سە دموکراسی خوازن، سە نەتەوە پەرستن، کوردن، هویەتی کوردیان بۆ خۆیان تاشیوە، شناسنامەی کوردیان بۆ خۆیان داناوە و حەتی ئەوانەیش کە دانیشتوون یا وایە حەتا لەگەل ئەوانە ڕۆشتن ئەو شناسنامەیان بۆ ین کردن و تریان کردەوە. ئەمە ئەم شیفتە شیفتە تەبەقاتییە. ئەم بازبازیانە بازبازییەکی تەبەقاتییە. پشتیان هەڵکردووە لەوە کە دفاع کەن لە تەبەقەی کارگەر، پشتیان هەڵکردووە دفاع کەن لە ئازادی، دفاع کەن لە بەرابەری، دفاع کەن لە خۆشبەختی خەڵک. دەرنەتیجە هاتوون لاسایی ناسیۆنالیستەکان ئەکەنەوە. با وجودەوە خۆیشیان دەزانن کورسی ناسیۆنالیستی کورد لە کوردستانی ئێرانە گیراوە. ساحێبی هەس و دەیان ساڵ پێش ئەوان ئەم کورسی ئەشغاڵ کراوە. ئیستا ئەوان ئەڕۆن کە لاسایی ئەوان کەن و بە ئاهەنگی ئەوان بە موسیقی ئەوان بڕەقسن، وەک ئەوان جەعلی تاریخ کەن، وەک ئەوان جەعلی واقعیات کەن، بەشکم بەشکم لەم بەینە ئەحزابی لە حاکمە و ئەحزابی قودرەتمەندی ناسیۆنالیزم لایەکن بە لایەن و و لە پەرتەو ئەوە بتوانن لەم لەم دنیا پان و بەرینە لە ژێر چەتری دموکراسی ئیستاکە غێر کوشتار و بۆمباران و تەخریب و وێرانی نەبێت هیچ شتێکی تری بەشکم جێیەکیان بێت و بە نان و نەوایەکەن. مەسەلەکە ئەمەیە، ئەم شتە شتێکی تەبەقاتییە، ئەوان ئەوانی تر ئاشکرا نەفرەتەکەن لەو تەبەقە کە خۆیان مدافعی بوون، ڕەهبەری بوون، پەرچەمداری بوون ده ساڵ و و و و بۆچوون و پەرچەمداری ئەوانەی کە پێیان ئەڵێن خۆیان ئیستا نەفرەتی لێکەن وەکو مەنسوور حیکمەت و بەقەوڵ خۆیان سەهەند ئەوان ئەوان ئەویان قبوڵ کردووە و عەمەڵەن بردویانە بەڕێوە وەلی زانیانەوە بە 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 قەوڵ ئەوان خۆیان زیانیان ئەوە زوو بە نان و نەوایان ناگە و پەرچەمەکانیان لەمبەر مەقەڕاتی خۆمانەوە هەڵدراوە. دی و هەڵدراون دی بازیان ببۆ وێ بڵام ئیسە لێرەش گیریان کردووە و دوای ئەوەش بالاخرە دوای ئەوەش سێ چوار جار ئەوان ئەوان جێبوونەتە لە یەک سێ چوار جار چەقۆیان داوە لە یەک سێ چوار جار یەکتریان زەخمار و کەلەپاچە هەر کردووە. وەکوو تۆ خۆت ئیشارەت پێ کرد کە مەسەلەی کورد و بەسا ئەو جۆرەی کە دیفاع لە خەڵکی کورد لە کورد بە عام یانی ناوێکی پڕتومتەراقە نەک دیفاع دیارە گەر دیفاع لە خەڵکی کوردیش کەن 90% 80% ئەو جامعە کرێکار و زەحمەتکێشە ئەوان مەنزوریان ئەوە نییە نە حیزب دێموکرات نە سازمان زەحمەتکێشەکان بەڵکو هەدەفیان سەرمایەدارانی کوردە هەروەکو لە کوردستانی ئێراقە بەڕێوەچێ پێی وا نییە لە تەی ئەم بیست و چەند ساڵەشا کە لە حیزبی کۆمۆنیست ئێران جیا بوونەتەوە و بە قەولی تۆش تەوزیحت دا کە سەهەندیەکان یان خەتی مەنسووری حیکمەت و کۆمۆنیستە واقعیەکان و کۆمۆنیستە قەدیمەکان و ئەوەی پێڵێن کۆمەڵەی قەدیم و حیزب کۆمۆنیستی قەدیم نەماون و لەوێش نین و ئەمانە بەیسا ڕەتیان بە خەڵکی کورد نییە هەرچەند ئەم هەمووە بیست و چەند ساڵە خەریکن لە گوزەشتەی خۆیان پەشیمانە بن و هێشتا ناسیۆنالیزم پێ وا نییە ئەمەی لێ قەبووڵ نەکردوون کە جوزی ئەو سەفەی خۆیان حەسابیان کا و ئەونەیان لەسەر حەساب ناکا و باوەڕیان پێ ناکا. هێشتا بەم نان بەم نقطە نەگەیشتوون؟ بە نظر تۆ گەیشتوون؟ بە نظر من نا، نەگەیشت. تازە ئەوانە ئەو شیفتە کردویانە بە هەر قیمەتێ تازە ناتوانن لێی پاشەکشێ بکەن، چون ئەوە هیچ پردێکی سەر خۆیان نەهێشتۆسەوە، هەموویان تەخریب کردووە، هەموویان ڕووخانەوە بە خاتر ئەوە کە بێن لێرە بە نانونەوەیە بکەن، بە خاتر ئەوە کە شەریک بن بن بە شەریکی شەریکی ئەم ئەحزابانە بن، بە شەریک لەگەل جمهوری ئیسلامیا بن، بە شەریک لەگەل دەوڵەتی تورکیا بن، بە شەریک لەگەل دەوڵەتانی مەنتەقە. ئەمە ئەمە مەسەلەیەکی شۆقینی عەبدی موهتەدی دوای جیابوونەوە وەکو جیابوونەوە ئەو دەورە دیسانەوە جیا بووە بە خاتر ئەوە لەگەل لەگەل ئەحزاب بەشێک لە جناحی حاکمیەت لە قودرەتی جمهوری ئیسلامیە لەگەل ئەوانە بن بە شەریک، بەڵام نەبوو بە هیچ. نا نا ئەوە کە ئەمان ئەچوون بەرەو پیری بوو بە شت نا دەر نەتیجە بە بڕوای من مەسەلەکە تێپەڕی کردووە حەتا خۆیان ئەم ماوە بۆ ئاگەداریتیان لە مساحبەهایەکە کە لەگەڵ ڕووداو و تلویزیۆنەکان خۆیان باسیەکەن بە ئاشکرا ئەڵێن ئەم باشە چیتانە ئێوە ڕۆژ بە ڕۆژ شەڕتانە و ڕۆژ بە ڕۆژ جیابن و ئەوە قەیناکە ئەوە سەهەند ڕۆژ بەڵام دوای ئەوە بۆچی ئەوە خەتای ئەوان بوو ئەوە 24 خەتای ساڵ ئەوان ئەوە ئەی پێش. ئەمی تری چی ئەمانی تری چی کە ئێوە لە یەک جیا جیابن و ئەم شەڕ و شۆڕ شۆڕە بە خاتر چی؟ ئەم وا قسان قسەکەن و تێکەڵ یەکەن و ئەیجاون و تفیەکەن و ئەیهێن و ئەیبەن بە نەتیجە ناگەن. بەڵام لە قسەکانیانە بڕێ جار بۆنی ئەوەی لێ هەڵەچێ کە ئەم ئەحزابە برژوازیە حاکمە کوردە برا گەورەمانە کە ئێمە برەخەچوونە ژێر ڕکێفیان و پەرچەمیان و بەسەریان قەسەممان خوارد جوابمان نادەنەوە، بڕێ ئیمکانات ناخەنە اختیارمان، ئیجازەمان نان بڕۆینە ئەو دیو، دەر نەتیجە دوورین لە خەڵک. باشکرا ئەڵێ مەڕی قایدە باشکرا ئەڵێ ئەڵێ بۆ جیابوون سوعای لێ ئەڵێ بۆ جیابوون ئەڵێ واقع دەبێ مە دوورین لە خەڵک. یعنی ئەو سەعاتێکی بینە لەو مەرزەوە مەقەڕەکان بە ماشین خۆیان تەشکیلاتێکی کوردین ئیدعای کوردایەتیەکەن. بە کاوە پانتۆڵی کوردی و خەتای کەس نییە ئێستا. خەتای کەس نییە و خۆیان خۆیان ئاوە مشیەوە گلەیی ئەکەن کە ئەڵێن ئەڵێن ئیجازەمان پێ نادەن. دەر نەتیجە مەسەلەکە ئەوەیە کە ئیسە متوەجه ئەوە بوون کە واقعا ئەحزابی کوردی کاوە پانتۆڵ لەبەر و قەسەم بخۆن بە بەسەر خەڵکی کورد ئەوانیش هەر کام مەنفعەتی قازانجی بەرژەوەندی خۆیانیان هەس. هەر وەکو چۆن ئەم دنیا ئەمریکا ئەڵەسێ عەلەی ئەم بەشەکە و ئوروپا ئەڵەسێ عەلەی ئەو بەشەکە و ڕوسیە ئەڵەسێ عەلەی ئەمریکا، ئەمریکا ئەڵەسێ عەلەی ڕوسیە و شەڕ فەراهەم ئەکەن لە سەتحی دنیا، لە ئەفریقا، لە ئاسیا، لە خاوەرمیانە و خاوەرمیانە بۆ بە یەک پارچە ئاور. ئەوە یەمەن، ئەوە ئەوە لیبی، ئەوە میسر، ئەوە سوریە، ئەوە عێراق، هەمووی ئەمانە ئاورێکە کە دموکراسی خوازانی ئەسڵ و نابی محەممەدی دروستیان کردوون. تێگەی مەبەستەکەم چیە؟ دەر نەتیجە ئێستا بە نەزەر من مانا بەو نەتیجەش گەشتوون کە ئەوە کە ئەوان پێیان وابوو بە زووی و بە سورعەت دەستیان ئەگەیە بەو بەو پووڵ و پارە و دەستیان ئەگەیە بەو ژیانە خۆشە کە خەویان پێوە بینی بوو بە سورعەت دەڕواتە پێش، بەڵام ئێستا بۆ دوای 10 ساڵ، 15 ساڵ، 20 ساڵ، 24 ساڵ دوای ئەو جیابوونەوانە بە هیچ نەگەیشتن. زۆر سپاس. ئەم جەریانانەی وەکو سازمان زەحمەتکێشانەکان، کۆمەڵەکان بە ناو کۆمەڵەی جەدید یا ناسیۆنالیزمی جەدید زۆر لەوە مەفلوکتر و داماوترن. با تۆزێ ئەمان لیان گەڕێین بێمە سەر لە ڕابتە لەگەڵ ئەم قەتنامەی هەشت مادەیی مەهاباد. تۆ لە تەوزیحی ئەوەڵەکەتا ئیشارەت پێ کرد کە ئەو دەورە کە بەیسا دە دوازدە ڕۆژ دوای ئینقلاب کە هەیئەتێکی جمهوری ئیسلامی هاتە مەهاباد و زۆربەی نوێنەری شۆڕای شارەکانیش لەو کۆبوونەوە بەشدار بوون، باس لەوە ئەکرێ ئەڵان نەکە ناینە سەرەوە مەنزوری سوالەکەی من ئەمە نیە کە کامانە نەفەر لەوێ دانیشتبوون بەڵام ئەوەی کە لە مساعدەیەکە کە ڕووداو لەگەڵ عەبدوڵا حەسەن زادایکە گوایە قاسملوو وەک دەبیرکولی حیزبی دێموکرات لەوێ بێ و تەنیا کەسێکیش بەیسا شۆڕاکان مخالیفەت ئەکەن کە نابێ حیزبی تیا بێ جا مەنزور چەپ و ڕاست ئەوت ئەویش هەڵەسێ بەیسا ئەڵێ من ئیتفاقەن بە دەلیلی ئەوەی حیزبیم و بە دەلیلی ئەوە سکرتێری حیزبی دێموکراتم دەبێ لێرە بم و عێزەدین حسێنیش گوایە دیفاعی لێکا. بارحاڵ کارم نییە تۆ ئیشارەت کرد کە ئەو دەورانە کە قاسملووش بە ئیدعای خودی عەبدوڵا حەسەنزادە لەوێ حزووری بێ تۆ کوتت ئەو هەیئەتە ئەو جەمعە موافقی ئەو بەندی هەشتەی بەیانی هەشت مادەیی کە ئەویش بەندەکە ئەوە بووە کە لەلایەن خەڵکی ئازادیخواز و بەتایبەت بەرەی چەپ و موافقی ئەوە بوون کە قیادە موەقەت کە چ لە زەمانی شارا چ لە زەمانی جمهوری ئیسلامییا دژ بە خەڵک و بە ئازادیخوازی بووە خوازیاری دەرکردنی ئەوانە بن لە ئێران. تۆش باست کرد کە حیزب دێموکراتیش موافق بوو. ئایا ئەمە وایە؟ بەڵێ دەقیقەن وایە. دەقیقەن جا وتم برجوازی و ناسیۆنالیزمی کورد و یا ئەو ئەحزابانەی کە مودافعی سەرسەختی برجوازین حقیقەتەن غێر از تحریف و جعلی تحریف وەختێ پەروەندە و کارنامەکان تماشا ئەکەی هیچێکی دیکە نییە. ئەمە واقعێکە ئەو نوێنەرانە کە قاسملوو یەکێکی بووە، وادی مستەفا سوڵتانی یەکێکی بووە، موهتەدی، سەلاحی موهتەدی، شێخ عیزەدین هەموو ئەمانەی تیا بووە لەلایەن شورای شارەکان و ئەحزاب و جەریانات و چریکی فدایی و هەموو ئەمانەی تیا بووە، هەمووی ئەمانە بلا استثناء بلا استثناء بە ئیتفاقی ئارا موافقیە و قەتنامە هەشت مادەی بوو، ئەویش هەشت ڕۆژ دوای ئەوە کە ڕژیمی پاشایەتی ڕووخا، یانێ 29 بازرگان هەیئەتەکە نێرە بۆ کوردستان. ئەو کاتە ئەو کەسیش کە داریوش هەر مەسئولی ئەو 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 هەیئەتەیە بێ نێرو ئەوان شەوی 30 لە شاری مەهاباد دانیشن شەرم کۆبنەوە کەن و بە ئیتفاقی یارا ئەم قەتنامە هەشت مادەیە کە مادەی هەشتی ئیسا بەڵێ یەکێک لە واقعاتێکە لەو هەشت مادایە ئەمەیە بە تۆر واقعیە تاریخێکی واقعیە کە ئێمە بەخچاو خۆمان دیوانم تاریخە. ئەو کاتە ئەو کاتە پارتی دیموکراتی کوردستان و یا قیادە موقت ئەو کاتە لەگەڵ جمهوری ئیسلامی بوو، لە بەیکی بوو بە جمهوری ئیسلامی، هەر وا کە حزبی دیموکراتی کوردستانی ئێران پێش قەتنامەکە و پاش ئەوەی هەر لە بەیکی بوو بە جمهوری ئیسلامی، هەیئەتی دەفتەر سیاسیەکەی نارد بۆ قوم بۆ لای ئیمام خومەینی، دەستی ئیمام خومەینی ئەمە کرد. ئەرتەشی ئیسکۆر کرد بۆ ناو مهاباد. جا ئەو گلە ئەو گلەیە کە مەسەلەن ئێژێ قیادە موقت ئەو کاتە دوای ئەوە نووسراوە گلەیە و گلەی نا نەقدیان ئەکەن کە بۆ قسەی حەتا قسەی خراپیشیان پێشن نووسراوە وا لەدایتەوە ئەڵێن ئەمانە هاتن و چیان کرد و چیان کرد، بەس تۆ خۆت بەرەوە ڕۆشتی ئەو کارەت کردووە، تۆیە کە خۆت خەڵگێران بڕۆشتی لە بەیکە پێ وتن بەخێرهاتنت پێ کردن، داوای ئەوە کردووە کە شەریکە سەهمیان کەن و پێکەوە بن. قەزیەکە ئەوەیە ئەو ئەو دەورە حەقیقەت ئەوەیە کە کۆمۆنیستهای ئەو دەورە کۆمۆنیستهای ئەو دەورە کە ئەو کاتە لەگەل لەگەل کۆمەڵە کۆبوو واقعەن نەخشی گەورەیان ئیفا کردن، نەیانێش حیزبی دیموکرات ئەم بزووتنەوە و ڕاپەڕینەی خەڵک و ئەو ئینقلابە کە کراوە حەدیەقە لە کوردستان بفرۆشێت. بیفرۆشە معاملەکەوان دەراچوون بۆ معاملە بالاخره معاملە سەری نەگرت نەیانێشت و ئەو تا ئێستاش کاریان هەر ئەوەیە. هەر ئەوە بووی تخۆ نیوە ڕەهبەرانیان و ئەساسی ئەسلیترین سێ چوار ڕەهبەرانیان دەبی بۆ کولیان. معام بۆ معاملە چوون و کەسیش نەیزانی غێر از مەکتەب سیاسیەکانیان کە حەسەن عەبدوڵا حەسەن زادەی ئیشارەی سوخەنرانی پێ پێ کا. کە ئەڵێ مەکتەب سیاسیەکانمان ئاگادار بوو کە قاسملوو چوو بۆ مزاکرە و چۆن بۆ کوژیایش ئەمانە ئاگادار بوون بەڵام بەڵام خەڵک ئاگادار نەبوو کە ئەمان خەریکی جا بۆیە گەر بڵێم کە بەڵێ خودی قاسملوو کە ئاخرین کەسە بێ کە ئەو قەتنامە هەشت مادەییە تەسیحەکا و تەقدیمەکە خۆی موافق بۆ، بەڵام عەبدوڵا حەسەنزادە ئەڵێ دوو ڕۆژ دوای ئەوە لە مەهاباتا سوخەنرانی کرد کە ئەمە نەزەری حیزبی ئەمە تەئمین ناکا، نەزەری حیزبی ئەمە چییە؟ قەتنامەیەکە ممکنە موافق و مخالفیش مخالفی ئەکسەریەت وەختێ دەستی بەرزەوە کرد ئەو قەتنامەیە تەواو کەسانە زەکەریا بەشدارەکەن وەکوو حیزبێک. زۆر سیاسەت کەسێکە زۆر سیاسەت هەیە کە ئەحزاب بالاخره بە ئیتفاقی نسبی بە علاوە یەک ئەیکەن ئەیکەن بە تەسمیمی گشتی. بەڵام لەویا یەک دانەیشیان یەک دانە لە لەو کەسانە کە بەشداریان کردووە لە شەوی 30 22 شەوی 30 بەهمەنی 1357 یەک دانەیان مخالف نەبوو. جا ئەم جارە با با ئەوەیش بڵێم چ پێش ئەم ڕووداوە و چ پاش ئەم ڕووداوە حیزبی دێموکرات نووسراوەی هەیە، جزوەی هەیە. دوو ساڵ و نیو سێ ساڵ دوای ئەوە جزوەیەکی دەرهێنا کە باسی ئەوە ئەکا کە پارتی دیموکرات و قیادە مەوقع لەگەل ساواک، لەگەل سیا، لەگەل ئیسرائیل، لەگەل میتی تورکیا پیاوی ئەوان بووە، جاسوسی کردووە. کەسی ئێمەیان گرتووە لە کوردستانی عێراق، زیندانیان کردووە ساڵهای ساڵ، کەسی ئێمەیان گرتووە تەحویل ئێرانیان داوە، ئیعدامیان کردووە. تازە ئەمە کە عەبدوڵا حەسەنزادە ئەڵێ نا خۆی ناوێ با بەم کەلیمانە بڵێین تحریف و تحریف و جعل وەگەرنا خراپتر لەم کەلیمانەن. ئەمانە بە ئاشکرا تەپ و تۆز دەکەن، ئەمانە بە ئاشکرا لەگەڵ خەڵک واقعیت بە خەڵکی کوردستانیان نەوتووە نایشێڵێن. ئەمە سەنەدە، تۆ ناتوانیت ئەمە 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 لەبیر خۆت بێت، ئەگەر لەبیر گەرەکت بێ لەبیر خۆت بێت ناتوانیت لەبیر ئەو خەڵکەی بێت. ئەگەر قەرار بێ واش کەن ئێمە نایەڵین لەبیری خەڵک بچێتەوە. بەڵام ئێستا سوالێک من بۆم دێتە پێشۆ، ئیشارەت بە سازمان زەحمەتکێشانەکان کرد کە بالاخرە لە پێی مەسڵەحەتێکا بوونەتە ناسیۆنالیزمی کورد و هەموو تەحریف و وارونە و جلوەیەکی پێچەوانە بە خۆیان و بە جامعە و بە هەرێمی دەوڵەتی هەرێمی کوردستانەکان بۆ مەسڵەحەتی خۆیان ئەدەن. من لێرا سوالەکەم ئەمەیە حیزبی دێموکرات کە حیزبی دێموکراتی ئێران و مشەخەسەن بە پێی ئەم ساحەبەش کە عەبدوڵا حەسەنزادە ئەیکا ئەمان خۆ ئەو دەم ئەوان کورد بوون و حیزبی کورد بوون لە کوردستانی ئێراق و ئەمانیش حیزبی گەلی کورد بوون و وانە، ئەمان چ مەسڵەحەتێ باعیس بوو کە ئەو دەم ئەو ئەو خاستەیان ببێ، ئێستە هۆی چییە دوای 27 ساڵ، 37 ساڵ ببوورە، دوای 37 ساڵ پەلەقاژێ ئەکەن ئەیانەوێ ئەمە بە جۆرێک ماسماڵی بکەن دایپۆشن کەوا حەتا من بیستومە ئەمە قسەی فواد مستەفا سوڵتانی بووە ئێمە موافق نەبووین هۆی چییە ئەمان خۆ بلاخەرە دوو حیزبی یەک جەهەت و یەک هەدەف و منظور قیادە موقت و حیزب دێموکراتەکانە حەتا حەسەنزادە وا ئەکا وەختە سوئالی لێکەن ئەڵێ حەز ناکەم ئەم پرسیارانە بکەین بەڵام ئیتر مەجبورم بریا نەبوایە بریا وا نەبوایە فەرموو. ڕاستەکەی وەڵا من لە ئەوەڵیش ئیشارەم کرد بەوە خەدەوەی ئەوان ئیسا ئیسا ئەو ئەو نە ئەو کەسانە و نە ئەو ڕەهبەرانە و نە ئەو کەسانەی 37 ساڵ لەوە پێشن ئەوان ئیسا لە 37 ساڵ ئەو کەسانن کە 24 ساڵ لەوە پێش من بەو شێوە قسە ناکەن وەکو وەکو 37 قسە ناکەن ئەوانەی ئەم شاخەهای زەحمەتکێشان و حەتا خودی کۆمەڵە ئەوە کە کۆمەڵە بەشی شاخی کوردستانی حیزبی کۆمۆنیستیە هیچ کامێکیان وەکو کاتە قسە ناکەن بە مەسڵەحەتی ئەمڕۆ قسەیەکەن وەکو بە قەوڵ عومەری خانزادە ئەڵێ ئێمە باڵی چەپی ئەم بزوتنەوەی ناڵێن بزوتنەوەمان چییە باڵی بزوتنەوەی برژوازی کوردن بۆ دفاع لە برژوای کورد مورتەجعی کورد کۆنەپەرستی کورد ئەمە ماناکەی تەمە هەروەک چۆن جمهوری ئیسلامی باڵی چەپی ناوخۆی هەبێت هەر ئەوە کە عومەر پێش 24 ساڵ لەوە پێش ئەیوت هەزار جار وتویەتی ئەو عەبدوڵای موهتەدیش هەموویان سخۆرانیان کردووە کە وتیانە بابی گیان ئەم بزوتنەوەی ناسیۆنالیستە دژی ئەم خەڵکەسە ئەم دێمۆکراسیە کە ئیستا مەوجودە مەسخی ئازادیەکە شتەکەی پێچەوانە جا بۆیە ئەوان لەو کاتەوە کە دێمۆکراسیان هەڵبژارد بە قەوڵ خۆیان و لەو کاتەوە کە کە جلوبەرگی نەتەوایەتیان کردە بەر بەرخۆیان لەو کاتەوە مەنفعەتیان ئیجابەکە کە بەم شێوە بەم شێوە بەم شێوە قسەکەن تەحریف کەن ئەوان وەکو ئەوان تەحریف کەن وەکو ئەوان لە واقع لابەن غێرەز ئەمە ناتوان شتێکی دیکە بڵێن و ناتوان قسەی قسەی 37 ساڵەوە لەوە پێشکەن شێ قسەی 24 ساڵ بەرەو ئەم لا بکەن جا بۆیە بۆچی ئەمە ئەمە چییە مەنفعەتی تەبەقاتی هیچی تر نییە ئەم شیرکی کردووە عەبدوڵا عومەری ئیلخانی زادە و عەبدوڵای موهتەدی بالاخره پاشەکشەیان کردووە و ڕۆشتنتە سەر ڕێگە و ڕچاوی باو باپیری خۆیان کە وەزیر وەزەرای وەزەرای دەورانی قازی محەمەد بوون چونکە سۆرە متبانەوەیەکەنی تر بە ئاسانی جام جا چی باسی کورد کورد دەکرد باسی کورد کورد و نەتەوەی کورد و گەلی کورد و ئاڵای کورد و حمی منە کورد و ڕەمزی برژوازی کوردە لە هەر چوار پێنج پارچەی کوردستانە بۆ ئاگاداری تۆ بەمە خەریکن خەڵکە خڵەتێن بە مەتەلاشەکەن بۆ کە تەپوتۆزکەن واقعیات بە ئەکسەری جامعی کوردستان ناڵێن ئەکسەریەتی خەڵکی کوردستان لە هەر چوار پارچەکەیە کرێکار و زەحمەتکێشن ئەوانن کە کارەکەن و زەحمەتە کێشن و ئەمانم واقعا حتا وەکو تەبەقە نایانناسن پێشێلیان ئەکەن مافیان حەقیان بەرژەوەندیان ئەو ژنان و پیاوانن کە ئەمان بە تۆرە کولی ماف و حقوقیان پێشێل دەکەن و بەرابەر ویشتێکە بەڕێتن بۆیە ئەمڕۆ ئەمەیان قبوڵە لەسەر ئەمەن و ئەوەی کە دوێکە بوو و عفوکە 37 ساڵەوە پێش بوو قسەیمان نییە گشتیان قسەکان ئەمەیەکە مەسە ئیبراهیم عەلی زادە ئەی هێنێ و ئەی با بڕوا ناکەم فواد شتی وای وتبێت فواد دوای ئەوەی نەوتووە ئەگەر وای گوتە لە بەیانیەی سنا شتێکی ترێ خۆت هاتیت سەر کۆمەڵەی ئیبراهیم عەلیزادە حەزم کرد منیش وەک سوالێ بیکەم واقعا ئیتر دووتانە زەحمەت کێشانەکان معلومە تەکلیفیان معلومە چ تەفاوەتێک لەگەڵ ئەوان و کۆمەڵەی ئیبراهیم عەلیزادە هەیە لەم مەوزوعگیری لە بابەتە مەسەلە حەقیقەت ئەوەیە بە کردار بە عەمەڵی ڕۆژانەی خۆیان سەرەدەرزیە پێکەوە فەرقیان نییە سەردەرزی بۆ معنایە کە ئەمان خۆیان بە باڵی چەپ و هەمویان ئێستا عومەر قسەی لەگەڵاکەی تۆ چی چکارێت ئەم حزبی تۆ چییە ئێمە باڵی چەپی ئەم بزوتنەوە ئەمە نایڵێ بزوتنەوەکە چی نا بزوتنەوەکە نابێتەوە ئەمە هەمانە چی تێدا نایڵێ نەوەی کورد ئەوانش باسی ئەوە ناکەن بەڵام لەگەڵ هەر نوع کۆبوونەوەیەک ئەبێ بۆ مەسەلەی ناسیۆنالیستەکان بۆ ئەهدافی ناسیۆنالیستی خۆیان لە هەر چوار پارچەی کوردستان ئەمانیتیان ئەوش دازن ئاخر لیستەکەەوە ئەڵێ بۆچی ئەڕۆن باشە تۆ کۆمەڵە مەدعی کۆمۆنیست بوون هێشتا چی بکە ئەڕۆن ئفشا چی ئفشاکەی بە قەوڵ خۆتان 61 حزب جریان موجودە لە نێو ئەو تەپ و تۆزا جمهوری ئیسلامی تیایە نمایندەی تورکیە تیایە نمایندەی حزبی جمهوری ئیسلامی عراقی تیایە هەموو کۆنەپەرست و دەیان دەیان حزب و جریانی کۆنەپەرستی ئیسلامی تیایە لە سەلەفی و تا ئاخرەکەی ئەوان ئێرشادەکەی تۆ چی هینەکەی دفاع لە خەڵکی کوردەکەی لەویا کام دفاع کرد ئەوە ڕۆشتی تو دانیشت و دەیان جلسەی چی کرد مەبەستم ئەوەیە کە بەکردەوە هەرسیان یەک دەکەن بەڵام بەشی فریب و تەحمیقیشیان هێشتۆ فەرقێک ئەمان هەستیان بەشی فریب و تەحمیقیشیان هێشتۆ ئەو پەرچەمی حزبی کۆمۆنیستە کە پێشتر گشتمان تیا بووین 10 ساڵ. کە دیار بوو بە قەولی خۆیشیان ئەڵێن مەنسوری حیکمەت و سەعدیەکان پەرچەمداری بوون پێکیانین ئەوان یەشتۆتە بۆ فریب بۆ تەحمیق بە نەزەر من بۆ ڕەوابت و موناسباتی دیپلۆماسی وەگەرنە بە نەزەر من ئەمەڵێن یەک یەک شت باس دەکەن ئەمەڵێن لە یەک جبهان بۆ خۆیشیان ئەڵێن ئەڵێن باڵی چەپی ئەم بزووتنەوەی ئەمە بزووتنەوەی ناسیۆنالیستی لە کوردستان لە هەر چوار پارچەکە. سپاس. ئێستا لەم بەشە دێمە سەر حەزەکەم پرسیارە سەبارەت بە هەرچەند عەبدوڵا حەسەنزادە لەو نەوارا لیێ پرسە نەویش مساحبەیەکی تولانی تەقریبەن یەک ساعەت زیاتری لەگەڵ ئەکەن یەک سوالی لێکا موجری بەرنامەکە بەڕێوەبەری بەرنامەکە لەسەر شەڕی کۆمەڵە و حیزبی دێموکرات کە وەڵێ بریا نەبوایە و بریا خۆ نایەت سەر ئەوەی کە بڵێ ئێمە تاوانبار بین ئێمە دروستمان کرد حزب بووین قەدەر قودرەتیمان نەکرد و ئیجازەی فەعالیەتمان بە کەس نادا و حەملامان کرد سەر پەیکار و فڵان و ویستمان واش بکەین لە کۆمەڵە دەڵێ بریا نەبوایێ ئێستاش کە وایە من خۆم مخالیف بووم ئایا ماجرای ئەم شەڕە تاو جێگای تۆ حافزە دیت ئیجازە بدە چۆن بوو بۆ دەستی ئەسڵ بۆ دەستی پێ کرد؟ من جا جار جیا لەم تەحریفەکە ئەیکا عەبدوڵا حەسەنزادە باسی ئەوە کە بالاخرە مجری بەرنامەکە پێ بڵێ حتا ئەو شەڕەشتان کێشانەوە بەشێک لە کوردستانی عێراق مەنزوری باشووری کوردستانە بەستا مەنزوری شیعە وتی ئەو گەرانە وتی ئەسڵەن ئێمە لە شیعە شەڕمان نەکردووە. بۆ ئاگاداری هەموو بینەرێکی خۆشەویست شەڕی گەورەی بەینی ئێمە و حیزبی دیموکرات و شکستی قەتعی حیزبی دیموکرات لە شلێرا بوو. ئۆردوگای مەقەڕی ئەسلی ئاژوان و مەقەڕی ئەسلی تریان بوو لەولای ئاژوانۆ ئەوە لە شلێری لە شلێرا بوو کە مەربوت بە کوردستانی عێراق بوو، لەوێ ئەم شەڕە قورسە و چەند شەڕی قورس لەوێ کرا و لەوێ ئەوان سقوتیان کرد و لەوێ ئاخرین جار شکستیان خۆرد و پاشەکشەیان کرد. جا بۆیە ئەمە ئەمە لایەکی گرنگە بڵێم کە ئەم تەحریفە حەتا تا ئێرایش دێت نا ئەوە خەڵکی کورد جوان نەزانێت حەدی ئەقەل نەسڵهای ئێمە هێشتا زیندوون ماون ئەو تاریخیان دیوە نەفرەتیان کرد لەو شەڕە هەزار جار داوایان کرد لە حیزبی دیموکرات ئەم کارە مەکە حیزبی دیموکرات ئەم شەڕەی دەست پێ کرد و سەراسەریشی کرد و بە شەهادەتی بەشێکی هەر خەڵکی ئەو وەختە و بە شەهادەت بەشێک لە خەڵکی ئیستە کە زیندوون و وەکو ئێمە ماون و بالاخرە دەستیان ناگا بە میدیانێ ئێوە لە نێو خۆیان قسە باس دەکەن ئەم شەڕە دەست پێ کرد و کە کۆمۆنیستەکان خەریکن پەرەسێنن بەشی ئازادی خوا بەرابەری دەڵە بە جامعەی کوردستان خەریکە ئەچێتە پێشەوە ئەوە وەحشەتیان کردو لەوە و ئەوان ئەوان بە لەیەکدانەوە بۆچینی خۆیان قسەیان ئەوە بوو کە ئێمە ئەمانە ئەتوانین نابوود بکەین و زۆر جار حتا تەعن و تەشەریان دا کە ئەمانە مەنجەڵە یاپراخ بەشیان ئەکا و نەکەن ئەوان ممکن ئەمەیان ئەمەیان بە هەر حاڵ وەکوو جۆک وەکوو شۆخی وتبێ بەڵام حەقیقەت ئەوە بوو کە ئەوان پێیان وابوو ئیستراتیژیان ئەوە بوو کە ئەوان ئەتوانن لە باری فیزیکیەوە نابوودمان بکەن پێیان وابوو پەیکارە و بالاخرە دە دوانزە نەفەرە و لە مەقەرەکەیە و لە بۆکانایە و لێیان ئەدەن قەتڵ عامیان ئەکەن و یا دوو سێ یەکیان بمێنێ بە زینی و دوایی زیندانیان ئەکەن و تەواوی ئەکەن. نەیانەزانی کە ئەم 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 کۆمۆنیزمی ئەم دەورە لە جەرگەی خەڵکی کوردستان و ئێران و هەڵقوڵاون ئەوان ناتوانن ئەمە ئەمە ئیجتماعیە بەهێزە قودرەتمەندە کۆمۆنیزمەکەیشی بوو جا ئیستا ئەڵێم چۆن مەریل خانزادە ئیستا و گشتیان گلەیی ئەکەن و کە ئێمە بۆیە لە یەک جایە بین و بۆ ئەوە دەستمان ناگا بە خەڵک ئەو کۆمۆنیزم کە ئەو ئەو کاتە واقع بە تەوری واقعی پەرەی سەند و خەڵک خۆشی گەرم بوو و ئەو ئیعتبارە چەند کەس ئیمڕۆ لەسەری معامەلە ئەکەن و ئۆردوگای پێی نەکەن و ئەیفرۆشن و دەستە دینار بە دینار حەسێبی ئەکەن. بێ ئیرتبات لەگەڵ خەڵک و. دەقیقەن. جا من گەرەکمە یەک شت بڵێم، گەرەکمە ئەوە بڵێم کە حەقیقەت ئەوەیە کە ئەمە کە عەبدوڵا حەسەنزادە و حیزبی دیموکرات ئەیڵێن غەیر واقعییە. ئەوان دەستپێکەری ئەم شەڕە بوون بۆ ئەوە کە کۆمۆنیزم نابوود کەن لە کوردستان و نەیەڵن چینی کرێکار سەربەرز بکات چون لە ڕەهبەرانی کرێکاریان حەتا ئەو کاتە لە دەوروبەر مەهاباد کوشت. کوشتنیان، تەرۆریان کردن، ئیعدامیان کردن، دوایەوە چەندین شەڕیان پێ فرۆشتین، ئێمە هەر هەر خۆمان لادا بە دەلیل ئەوە کە ئێمە بە نەفمان نەبوو، خەڵکی کوردستان و خەڵکی کرێکار و زەحمەتکێش و ئازادیخوازی کوردستان بە نەفی نەبوو ئەو شەڕە و ئێمە تەلاشمان کرد، مراجعەمان کرد بە خەڵک و هاوارمان کرد حەتا بە ئەحزاب، بڕێک لە ئەحزاب و جاران چی ئەو سەردەمە موافق نەبوون، بەڵام ئەوان چون پێیان وابوو کە ئەمە دەستێکیان پێیان و تەواوێکن و مەسەلەن وەک ئەم کۆسپە بە قەوڵ خۆیان نا ئەبێن لەبەر پێی خۆمانە دەست ئەم شەڕەیان پێ تەعمید کردین و لەم شەڕە خۆشبەختانە شکستیان خوارد بێت و سەرکەوتیان بالاخرە کوردستانی قڕەماترە کە ئەم ئەو کاتە بە ڕەحەت لەگەڵ جمهوری ئیسلامی ئەسازان و مافیا و خەڵکەوە ئینقلابێک ئەو خەڵکە کردویان بۆ ئازادی و خۆشبەختی بەرابەری وانە کێشەکە شکستیان شکستیان خوارد و و و و بە نظر من ئێمە دوای شکستەکەش کە خواردیان شەڕەکە بەردەوام بوو ئێمە هەر وەکو شەڕ دەستپێکەر نەبووین ئێمەش ئەوەڵین جەریان بووین لە بەین ئێمە و ئەوانە. ئێمە ئیعلامی ئاتەشبەسی شەڕمان کرد و ئەو کاتە مەنسووری حیکمەت ئەوەلین کەس بوو لە حیزبی کۆمۆنیستی ئێرانا کە ئیعلامی کرد کەتمەن و عەبدوڵڵای موهتەدی کە ئەو کاتە دەبیر کولی حیزبی کۆمۆنیستی ئێران بوو و ئیسە برا برا بچکۆلەی هەردوو بەشەی حیزبی دیموکراتە و ڕەفیقی کاکە عومەرە قەرارە پێکەوە ئاشتەو بن بە شعاری خۆی جەنگ جەنگ تا پیروزییە ئەو دا. شعاری ئەو کاتە جەنگ جەنگ تا پیروزی بوو نووسراوە هەس کەتبیە سەنەدە ئەیوو ئەبێ تا دوا کوشتنی دوا پێشمەرگە حیزبی دیموکرات لەسەر مەبڕن ئەوە دوو کەسی تر ئیسە تاریخ وای لێهاتووە چون بە مەزەنەی ڕۆژە و بە مەنفەعەتی ڕۆژە ئیستا ئەوان بۆ خۆیان چون مەنفەعەتیان یەکێکە دەستیان کردووە مل یەک و ئەوانە خەریکن لە بیر خۆیان ئەبن خۆ هەردووکیان زانن کە ئەمە وتراوە و نووسراوە و خۆندووشیان حال وەکو چۆن ئەمە ئەزانن پارتی دیموکرات جزانێ خۆ حزبی دیموکرات جزوەی جزوەی بڵاوە کردو حزبی دیموکرات تبلیغی کرد حزبی دیموکرات سیاوتی ئەمانە ساواکین ئەمانە ئەمریکاین ئەمانە فڵان و فیسارن ئیسە پشتی لێ ڕەکەن. زۆر سپاس چون وەختمان زۆر کەمە عەبدوڵا دارابی بە عنوانی ئاخرین پرسیارم هەر وەک خۆت ئیشارە پێ کرد ئەمانە تاریف خۆیان ئەکەن جەعلی خۆیان ئەکەن بۆ مەسڵەحەتی خۆیان چاو قوچێن و کاریان بەو جامعە نییە بە دروستی چون ڕەبتیان بەو جامعەی کرێکاری زەحمەتکیشە نییە بۆ ئەوەی ئەم تاریخە واقیە لە بیر نەچێتۆ تۆ پەیامت بۆ کۆمەڵگا بۆ ئەو خەڵکە بە تایبەت بۆ ئەو نەسلەی کە موستەقیم دەرگیری ئەو ماجرا نەبووە یانی نەسلی جەوانی ژێری 30 ساڵ و 25 ساڵ ئەگەر کۆتا پەیام بڵێی چ بکەن ئەو خەڵکە ئەم واقعیەتە بزانن؟ پەیامەکەی من بۆ ئەم جەعلی تاریخە وتم ئەمریکی نەهادینەی ئەحزابی دموکرات ئەحزابی ناسیۆنالیستی کوردە چ تازەی و چ کۆنی و چ ئەوانەی کە ئەسیرن و چ ئەوانەی کە لە قودرەتان لە قودرەتان و چ ئەوانەیشی لە قودرەتان نین و زلهێزن بە ئیسڵاح ئەمە ئەمە ئەمریکی نەهادینە هیچ وەک واقعیەت بە خەڵکی کورد ناڵێن مەزوم ئەکسەریەتی خەڵکی کوردە ئەوان بێ ئیستسمار بێ ئیستسمار و چەوسانەوەی کرێکاری کورد و زەحمەتکێشی کورد ناتوانن دوو ڕۆژ دەوام بێرن. بێ پێشێلکردنی مافی ئەوان ناتوانن، بێ پێشێلکردنی مافی ژن و پیاو لە کوردستان ناتوانن، بێ خواردنی حەقی منداڵ ناتوانن هیچ کارێک بکەن. هەر وەکو هەموو سەرمایەداری دونیا. ئەمانە ئا وەکو سەما ئەمانە ئەمانە تەواو تەلاشیان وەزەکە لەگەل جمهوری ئیسلامی لەگەل حکومەتانی مەرکەزی لە عێراق لە تورکیە لە سوریا یەک بن دەست کەنە مل یەک و بلەخەرە بتوانن ئەم سەروەت و مەنافع و بەرژەوەندەی خەڵکی خەڵکی ئەم چوار وڵاتە ئەوان تەکیا شەریک بن و بیخۆن بیقەپێن ئەمە تەواو جەوهەرەکەیان بەڵام ئەم واقعەتە بە خەڵک ناڵێن جا بۆیە من گەرەکمە ئەوە بڵێم گەرەکمە ئەوە بڵێم کە ئەبێت نەسلی جەوانی ئەمڕۆ بزانێت کە ئەمان هیچ وەخت واقعیەتیان بە خەڵک نەوتووە و واقعیش بە خەڵک ناڵێن چون وەختێ یەنە سەر حوکم هەر ئەو کارە ئەکەن کە جمهوری ئیسلامی ئەیکا هەر ئەو کارە ئەکەن کە ڕژیمەکانی دیکە ئەیکەن بالاخرە بەسەر ئیستسمار و چەوسانەوە و بکوژ و ببڕ سەیری کە وان ئەوان بالاخرە زیندانەکان وەکو زیندانەکان تر وایە زیندانەکان ئەگرن ئەبڕن دادگاکانیان ئیتر خۆ ئەمە ئەمە شتێکە کە ڕۆژمەڕە لە اعترازی خەڵکا لەو شوێنانە کە حاکمن و لەو شوێنانەشا کە حاکم نین هەیە ئەمە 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 لایەکی لایەکی تری ڕۆ ڕووەکەم بۆ دیسانەوە جەوانانەوە ئەڵێم ئەمانە هەموو ڕۆژێک بۆ مەعامەلەی ڕۆژانەی خۆیان بۆ بوجە و هەزینەی خۆیان بۆ قودرەتی ماڵی و سیاسی خۆیان هەم تەعریف ئەکەن هەم واقعیەتەکان ناڵێن فەرز کەن فواد هەموو ڕۆژە عەکسی داوەکتن و تلویزیۆنەکان دەڕاهینی ئەکا دەڕا تکراری ئەکاتەوە سدیقە مانگە تەواوی ڕەهبەران با داندانە ناتوانم ناویان بەم چون ئێکجا زۆرن و هەموو ئەو سەدان کەسە و کە گیانیان بەختوە تا ئاخرین لەحزە باسی ئەوەیان کردووە کە بژی ئازادی بژی سوسیالیزم ئەمە ئەمە شعاری هەموو ئەو کەسانە بوون کە گیانیان بەخت کردووە بۆ ئاگاداری هەموو بینەرێک و ئاگاداری ئەم نەسلە جەوانە ئەمانە کە ئیستا تەحریفی باسی دموکراسی ئەکەن باسی ئازادی ناکەن ئەمە دەقیقەن هیچی بۆ کوردایەتی نەبوو مطلقا ئەو کوردایەتی وا ناو ئەمانە تا پێشمەرگە کە گیانێدا ئاخرین قسەی وەکو وەسێدەوە وەکو بژی ئازادی بژی سوسیالیزم ئەو کۆمۆنیزمە ئەونە قەوی بوو ئەونە موحتەرەم بوو ئەونە جێگای ڕێز جا بۆیە گەر گەرەکمە بڵێم چ ئەمانەی کە چەسپاون بەوانەوە چ ئەو کۆنانەی ئەمانەی ئیستا مەنافع و بەرژەوەند و قازانجیان ئەوەیە کە وەکو یەک قسە کەن وەکو یەک کار کەن وەکو یەک هەڵسن ممکنە وردەگلەیان لە بەین خۆیشیانا بێ و ممکنە نەسازێن و ممکنە لە یەکیش هەڵچن یا هەڵنەچن بەڵام یەک سەرە دەرزی ڕەبتیان بە مەنفعەتی مەنفعەت و بەرژەوەندی گەلی کوردەوە نییە مەنفعەت و بەرژەوەندی ئەکسەریەتی جامعە کە کرێکار و زەحمەتکێشە و بالاخرە ئازادیخوازە و ژیانێکی خۆش و بەختەوەرانەی دەرەکە ڕەبتیان بەوانەوە نییە ما ڕوون بۆ کیسە پڕکردن هەموویان چەندیان بەرکەوێ لە مەعاملات چیان پێ ئەو بەشەکەی خۆیانە ئەوان بە معنای واقعی کەلیمە مدافعی کوردایەتی و مدافعی حاکمیەتی سەرمایەداری کوردن. دەقیقەن دەقیقەن دفاع لەو دموکراسیە ئەکەن کە مەنشەء و مەنبەعی مەنبەعی شەڕە، مەنبەعی بۆمبارانە، مەنبەعی وێرانکردنە، مەنبەعی تەخریبە. مەنبەعی هەموو فەسادێکی سیاسی ئیجتماعی ئەخلاقیە لە ئەمڕۆی دنیا و بە تایبەت لە خاوەرمیانە. عومەری خانزادە ئەو ڕۆژە کە قسەیەکە هەر ڕۆژە بۆنی باروتیە 20 لە 100 کیلومتری خۆیەوە لە کەرکوک و لە مەنتەقەی شەرەکە کە برژوازی تەحمیلی کردو بە جامعەی عێراق و بە خەڵکی عێراق. جا بۆیە بەنظرم ئەمان ئەم شیفتیان کردو ڕۆشتنەوە جێگەی واقعی خۆیان، ئیستا ناتوانن بە ناوی خەڵکی کوردۆ، خەڵکی کوردی تر تازە عومەری خاینزادەی 37 ساڵەوە پێش نییە، 24 ساڵ لەمەو بەدوایە کۆمۆنیست و خەڵکی ئازادیخواز ناتوانێت بێت بێژ بێژێ ئێوە ئەوەن ئەوانیان بۆ ناخڵەتێ. بێ بێ خەڵک وریا بێ و بە نظر من نەسلی جەوان بە تایبەت بزانێت کە تەحریفاتی تەحریف و جەعلی تاریخ بە خاتر مەنفەعەت و بەرژەوەندی تەبەقاتیە. زۆر سپاس بۆ بەشداری لە بەرنامەی ئەوڕۆی تەلەفزیۆنی پەرتۆ عەبدوڵا دارابی. منیش زۆر سپاس بۆ ئێوە و بۆ هەموو بینەرانی خۆشەویستی ئەم بەرنامە. زۆر سپاستان ئەکەم. بینەرانی ئازیز و خۆشەویست هاتینە کۆتایی ئەم بەشە لە بەرنامەی ئەوڕۆ. شاد و سەرکەوتوو بن.